محمد زۆر terrible. زۆر چی؟ Terrible. Terrible, the meaning the is very very danger. Wow ڕزوقی. ئەمە زۆرە جوانە، زۆرە خوشە. زۆر beautiful ە. دەبا بچێت؟ با بچین. ئەلا ئەها گول چەند جوانە لە خۆت هەیە. Nice nice. زۆرە جوانە. خۆشە. I love it. I love it. کێیە کێ کێیە ئەوە؟ تۆ. دە بڕۆ هەزە وەختی گول ئەوەی هەیە لێ خۆت. زۆر خۆشە بۆنی. مەلەکە کەس نییە لەوێ؟ Hi. مەلەکە کەس نییە لەوێ؟ نییە لە با بڕوات. ڕەجیمەیە؟ خالە؟ کاکە؟ وەرە وەرە ژنێکە وەرە. خالە؟ مامۆستا ژیان. سلام علیکم. علیکم سلام سەرچاو. تۆ باشی؟ Hi. Hi سەرچاو. وەڵا قەتعەیە لەوێ نووسراوە لە خانوو هەیە بۆ فرۆشتن من هەیگرێ لە خۆت. دە باشە دە تۆی هەواشێک تۆ شوێ قسەکە کاکە خەڵک تێمانگەێنێ. ئەخە من هاتووە خانوو بکرێت. ئێمە مانی زۆر. کاکە فەرموون ئێوە چیتانەوێ؟ خانوو هەیە قەتعەیە لەوێ نووسراوە بۆ فرۆشتن ئەوە منە هەیە ئەیکرێ. تۆ باشە یەک دەقەی هێواش ئەڵێم ئێوە خەڵکی کوێن؟ وەڵا من خەڵک چیکۆسلۆڤاکیا هاتەوە لێرە سیاحە ئەیکا. ئێستا ئەمر کەن؟ وەڵا من هاتووە خانوو ئەیکرد لەگەڵ ژنی هاتووە لێرە سیاحە ئەیکا. ئێ باشە دە تۆ یەک تۆ یەک دەقەی هێواش دە تۆ هێواش ئێ باشە بەسەر چاو. Problem تۆ چی هەیە؟ من؟ من وەڵا خانووم هەیە هەموو شتێکم هەیە خانوو ماشەڵڵا. مشکلە هەیە لە خۆت؟ نەوەڵا مشکلە هیچ عەیبێکم نییە بەخوا. ئی خانوو ئەیفرۆشێ؟ من کاک هین ئەیفرۆشێ ئەو مامەی ئەو بەرەو ئەیفرۆشێ لافتە ها لافتەکو نەبینی؟ ئەوە ئەیفرۆشێت و تاو ئێستا تەلەفۆنی بۆ کەم بێ بۆ. ناوی چیە کابرا؟ کاک هین نیعمەت. ژنە یا پیاوە؟ احترامت خوا نیعمەت. Number number call call number. Call کاڵک کاڵک بەخوا کاڵکم نییە. نا لە تەلەفۆن بکە بۆ ئەو پیاوە شتەکە ناوی چیە؟ نیعمەت. ئا تەلەفۆن تەلەفۆن بەسەر چاو. نیمە زوو هات؟ باشە دە ئێستایە کاکە دە تۆ هێواش قسە کە برا. ئێستایە دە. Say let's go. گیان. ئەلە تۆ دە خێرا بیکە. ئا یەک دەقە. نیمەش هات؟ باشە کاکە دە باشە دە تۆ هێڵی تەلەفۆنەکە بکەم. کاکە نیعمەت کاکە نیعمەت. کاکە نیعمەت گیان چۆنی؟ باشی وە قوربان. کاکە تۆ لافتەیەکت داناوە ئەڵێی خانوەکە بۆ فرۆشتن وەرە ئێستا بۆ لام دوو مشتەری چەور هاتوون دەوەرە ئەو خانویان بێ بفرۆشە دەوەرە خۆ تاخیر مەگە خێرا وەرە دەی خواحافز. نیمە زوو هات؟ ئێستایە کاکە گیان ئێستا نیمە زوو هات. بەس تخوا ئەزیەت نەبێ ئەوە زەوقی ئەو جلانەیە ئی خۆتە؟ من fashion ە ئەو کراسە قەمیزە بکەنەوەتی بە $2000. وەڵای نازانم ئەڵێی میزەڵانی فویان تێکردووە. ئیحترام لە خۆت بگرە. باشە. Baby زۆر beautiful. Baby شتانە یانی مناڵتانەیە؟ نا من پێی ئەڵێ baby. ئەمە baby ە؟ ماشەڵڵا. نەخۆشیە baby. ماشەڵڵا baby ماشەڵڵا دیارە وەڵا. نیمە نەهات زوو هات. کاکە یاد ئێستا یاد. نیمە زوو هات. ئەنجا ئەها خانۆکەشی ڕێک ئەوە ئەوە. سلام علیکم. علیکە سلام کاکە نیعمەت گیان ئەمە کاکە نیعمەتە. کاکە بەخێر بێی. ئەو شتە ئەنتیکە نیعمەتە؟ ئەمە دەگەچێتە ئەنتیکە کورە بەخۆت ئەنتیکەی. خۆت دیتە بۆ شمەکەی دەبێ ڕەنگارەی؟ وەڵا قەتعە هەڵواسراوە لەوێ خانوو ئەیفرۆشێت لە خۆت من هاتووە بیکرێت. هێواش کاکە ئەو درە قاش قاش ئێوە چیەوە؟ کاکە نیعمەت گیان ئەم دوو بەڕێزە هاتوون تێگەی ئەیانەوێ خانووێ بکڕن تۆش لافتەکەی تۆیان بینیوە دە خانووەکەیان پێ بفرۆشە. ئێ زۆر باشە بەس ئەوانە خەرکی چێن دەرن ئەوە چ قەومن؟ وەڵا من خەڵک چیکۆسلۆڤاکیا هاتەوە لە خۆی بۆ سیاحە. وەڵڵاهی کاکە ئەمن ڕاستە خانی فرۆشم خانیش دەفرۆشم بەس وەڵڵاهی من نادەمە خەرکی بێگانە غەیرە زمان و غەیرە دین و غەیرە قەومی تکە. What? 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 کورە کارەبامان full ە بەخوا یەک واتی هەیە. کورە بابە what مەبەستی یەعنی سەبەب بۆ بۆ نایفرۆشێ لە خۆت؟ ئیجا خانوو زۆرە لە خۆت ئێستا ئەچم هەشت دەفتەر نا 10 دەفتەر پێ ئەیە. کورە وەڵا ژنەکە با بڕۆن خانوو هەیە زۆر لە خۆت. یەک دەقە کاکە یەک دەقە مەڕۆ. کاک نیعمەت گیان سا تۆ خانووی خۆت دەی بە چەند؟ ئەو خانەی ئەمن داوای شەش دەفتەری دەکەم چتۆکە چی مەجال تێدایە؟ وەرە ماڵە تۆ داوای شەش وەڵا دە ئەیەم. من 10 دەفتەر ئەیە 10 دەفتەر ئەیەت. بە 100 دەفتەریش نادەم خەرکی خۆمان بی قەید ناکا بەس وەڵڵاهی ئەمن نادەم ئەو شتە عەنتیکانە ئەو زمانە عەنتیکەی. وەڵا خۆ عەنتیکە نایفرۆشم نایفرۆشم ئەچێ خانووەکە بە $10 10 دەفتەر دۆلار. سەیرێ بجلانەی کەڵێ کەپسول التهاباتی بڕوا چینەکە. چه کەپسول التهاباتە؟ ها قۆرنجت بشکێنم کورە نمونە. بڕۆ بڕۆ ئێستا لێرە یەکترە کوژنیەوە. بڕۆ کاکە. بڕوا تۆ دەی لە خۆت وەڵا. کاکە دە تۆ تۆزێ سار بەرەوە تۆزێ هادێ بەرەوە. ئەم نیمەتە زۆر ناشرینە. ئەرێ دە تۆ ماڵە تۆ بۆ خۆ توڕەکەی تۆ خۆ سوور سپی توڕەش بێبی بە تەماتە. نیعمەت زۆر terrible. زۆر چی؟ Terrible. Terrible, the meaning the is very very danger. Danger چییە؟ جامد. تا تێ ئەگەن یانی وەحشی کوردەکەی خۆمان وەحشی. من تا لە ئێوە تێگەم بە قورعان خۆم بیرم ئەچێتەوە کاکە وەرم بۆتان ئێستا چی بکات؟ کاکە کێشەکەتان لای منە من بۆتان حەلەکەم. ها دەی بزانین. کاکە من خانووتان نایەمێ بۆ فرۆشتن ژوورێکم هەیە تایبەت یەکەم بە ئێوە بۆ کرێ. ئەجا ئا تۆ گوێ بگرە. ئێ باشە وەڵا ڕازیە. ئا یەک مواسەفاتی هەیە سبلی دیشەکە یەک تاوالێت و حەمامی هەیە باوەڕکە ئەڵێی حەوشەیە. ئێ زۆر خۆشە. چی خۆشە؟ تەوالێت. کورە تەوالێتە تەوالێ ئەوەی داها دا دا. یەڵە موشکیلە نییە لە خۆت. ئا نا هیچ مشکیلەیەکمان نییە ئەوەتان بۆ حلەکەم و تەواو. باش. باشە؟ باش سەیر بیکات. ئێستا کاکە دە با بڕین سەیری کەین. سەیر بیکات. ئا دە فەرموو دێ. دە بڕوا. بۆ شوێ کاکە بۆ شوێ من خاوەن ماڵم. دە بشوێ باشە. دێ یەڵە دێ. بەیبی بەس one bedroom؟ ئی بەسە ژنەکە تۆ ئەزانی چۆن تۆ سەیری پەلە مەکە پەلە لە رەزیوقی مەکە با ئەو ژوورە بیات ئینجا یەک دوو هەفتەی کە ئەیبینینەتی. ئەرێ دە کاکە ئەوە بۆ کوێیە دە بڕۆ دە بڕۆ درێنە کاکە. یەڵە دە باشە دە با ئەمە بڕۆین دێ. زۆرە جوان ئەرێ ئەمە چییە ئەمە؟ ئەوە گەڵا میاوە. گەڵا میاو؟ نە بابە میاو پشیلەیە. ئا پشیلەیە. ئا دە فەرموو دەی کاکە. با بڕوات.